پارتی ئەم ڕۆژی مبارەکە خوایە ئاو هەناسەی ئەم میلەتەی ئەم پیرەمێرد و پیرەژنانە خوا دەردێکیان بۆ نیە بۆ محسوب بەزانی بۆ کوڕی مام جەلالی خوایە دەرمانیان نەبێ یا ڕەبی خوا لە نایان بەرێ. بۆچی ئەوەنە توڕەی؟ والله لەبەر کە ئالە بە سوق کەسە سوال کاکە سوالشمان دەست ناکەی بە قورئان گوێ لێ والله بیلا و تەڵڵاهی 300,000 قەرزدارم توخوا ماقولە خەڵک ئاوا ئیدارە بکە. کوڕم سیارە لیاوە لاشی پێ نامە قورئان پارەم لێ بێنێ خزمەتی خۆی پێ بکە. ناخورە یا خوا خوا قیمانە بستێنێ یا ڕەبی خوا بکەی بخاتی ئەمڕۆ ڕیمارەکە خوا ئالم کەوتە زوا حەیامان چوو بە قورئان بەرمێرت بە قەرز کڕیوە خوا ئاگای لێیە بەو خوایە گوێ خوا ئەگەر ئێستا یەک شت لە ماڵماندانی ئەوە ڕەمەزانە ڕەبی بەخاتی ئەم بەرەو شرافەتی ڕەمەزانێ خوا یەکێتی پارتی لەناوبەری خوا یەکێتی پارتی لەناوبەری یا ڕەبی یەکێتی پارتی لەناوبەری خوا بیکەی بەخاتی گەورەتی خۆ خوایە ئاوەناسەکە ئێمە خوایە فەوت و فەناکەی یا ڕەبی فەوت و فەناکەی کوردی قڕبەسە بڵێ کاکە ئەو دوو زاڵمە یەکێتی پارتی مەسعود کوڕی مەسعود بەرزانی و کوڕی مام جەلالی ئەو دوان داچی عالم عالمیان لەناو برد. ئەگە بیان بینە ئەوان خەڵکێ نا قەیران لە دوو سەعات و نیوە ڕۆژە بۆ پارەی بۆ پارە نییە چووە بەغا بێنێ چوو بۆ هەولێر بێنێ بۆ چوو چۆن بێ ها دوو سەعات و نیوە ڕۆشتووە ماقول ئێمە هەمومان جا ئەوە دوو مانگ وەرمان نەکردووە ها ماقولە ئێستا ئەو خەڵک مانگی سێ وەرەگرێ وا خەڵک مانگی سێ وەرەگرێ ئێستا مانگی دوو وەرنەگرتوو ماقولە ها خەڵک ئیوایە 250 هەیە ئیوایە 120 هەیە ئیوایە 130 هەزاری هەیە من 300 هەزار مێ ماقولە ئاوە خەڵک ئیجارە بکە ها.